لاوە حاجی بایزێکی لێ بوو ئێرە دوکاندار، نازانم ماوێتی تۆ پێغەمبەر دەوا بۆ دووگێڕم. ساڵەکی دەهاتم بۆ ئەو بۆکانەی دەگوێ لەبێت لەو سەرپردەی تووشی کابرایەکی بووم، پێش گوێ درێژی پێ بووم، ئەمیش بە پیان دەڕۆیم، کوتم ماشێنێک بێ سواردم دەچمەوە کانی سێ. تەماشام کرد ئاغا ئەوە کابرای گوێ درێژان دێنێ و لە سەرا دێتە خوارێ، کەرەکانی هەموو تێریان پێوە بەتاڵی. کوتم ئەو کەرانت بۆ بەتاڵی پێت؟ کوتی بۆ؟ حەفتم ماوەت خەرە نەبێ. کوتی ئاخر بۆ؟ کوڕە کوتم جام کەرێ بەتاڵی بێنم بۆ شاری. کوتی چی؟ ئاخر چ بێنم؟ کوڕە کوتم بەدبەخت ئەمریکایی هاتوون کیسەڵان دەکڕن، کیسەڵی بە 250 تمەنی. قەستەم بە خودایی وە عەرزی ناکەوێ. کوتی بەسەری بات بەڕاستێ؟ کوتم بەسەری بابت. کوتی جا کێ تەحویلیان وەردەگرێ؟ کوتم عاجی بایز. کابرا گەڕاوە. ئیجا من ڕۆیم لە دوا بۆ ئەگەڕامەوە. کابرا دەچێت دەو بەندەنانەی لای مەحموود ئاوا ئاشوێیە، ئەو بەندەنەی سەرێ دەچێ پێش دانە تێرچی ساڵدا دەگرێ، ڕاست باران دێنێ بۆ بەردەستی حاجی بایزی دوکانێ. حاجی عاجی وەرە دەرێ. ئەویش دەڵێ بۆچی؟ دەڵێ وەرە بارانم دەگەڵ بخە. دەڵێ باری چی کوڕە؟ های دەڵێ عەزیزا چۆن باری چی؟ بە خودای ئیوان بۆ هێناوی من ئەوەندە. دەڵێ چی کوڕە؟ کوڕە دەڵێ من بە خودای لە 250 دانەی کەمتری نادەم. دەڵێ چییە کوڕ آخر؟ دەڵێ پێش دانە تێڕم چیسەڵ بۆ هێناوی. تۆ دەڵێ چیسەڵ چیسەک با بەڵیان نەڕێژ لێرە. ئای ئەوە خەریکی دێمەزان کێ بە 200 مەنی وەرگری. دوو تێڕان لە عەزیز، دوو تێڕان لە عەزیز دەدا. چیسەڵ بەو شەوی ڕادەکەن بۆ دوکانێ. کوڕە دەیان کە قەحبە باب ئەوە کێ تۆی فێر کردەوە؟ کوڕە دەڵێ دەڵێ چیسەک با بەسەری پێغەمبەری چیسەڵی لە 250 مەنی قەراری کەمێ نایدەم. ئاغا بە زۆری پێ تێدەکەنەوە. کوڕە دەڵێن کێ چیسەڵی دەکڕە سەگ با بۆ تۆ ئەوە لە کوێ ڕاوێتی؟ ئەوە کێ فێری کردووی؟ کوڕە دەڵێ جا چۆن بە پێغەمبەر کەمتریان نادەم. بەڵام دەگەڵ کابرا بەشەر دەچێت لەو گۆمی سەرسندای چیسەڵا هەڵ دەڵڕێژێ. وەڵا کابرای چیسەڵان ئاوا لە عاجی کردبوو. ئەها جاوە دەڵێ کوڕە کەچەڵک دەبێ زۆریش تیا لە عاجیش نەشی دەبێ. دەڵێ عاجیژن دڵم تۆقی بۆ تۆ. کوڕە دەڵێ بڕۆ سەگە کەچەڵی دم مێشاوی. جا من چۆن لەسەر ئەو سەروەتەی ڕاو لەسەر ئەو ماڵی عاجی ڕام چۆن جوابی تۆ دەدەمەوە؟ دەڵێ بۆی لەسەر لێڵ ناگرم، جنێویشم پێ بڵێ، قسەشم پێ بڵێ، ئەخر لە کۆڵی نابێتەوە. دەڵێ گە هەروایە ئەو شۆوەرە کا دێنێمیش دێنێ. وەڵا کەچە سەعات 9 شێ دەشتە کا دێنێ و حاجی ژنی مەنزوری ئەوەی دەبێ عاجی عاڵی کا و حاجی بچێ لە کەچەڵی بدا. جا گوێ بدەیە ئەوە کەچەڵ لە کادێنێ عاجی قەولی پێداوە بۆ کادێنێ. حاجی ژن دەڵێ عاجی، دەڵێ خۆ تۆ تەماشای تفاقخێر نەکردووە چمان ماوە دە کادێنەدا چمان نەماوە، ئاخر نەوەکو لێمان بڕۆ، بڕۆ تەماشایش کادێنێ بکە، ئەتوار بە هەویا پیاو بەر و نۆکەر و شتی وا. حاجی دەست دەداتە عەلەتریکی دەڕوا بۆ کادێنێ. شۆقی عەلەتریکی لە کادێنێ دەگرێ و کەچەڵی زۆر سەنگ قومار باز دەبێ. بە قەستی پێچەکە ڕادەخا و وا دەکا. کاو گزرەی دێنێتە سەر پێچەکەی. ئەگەر چێ دەڵێ کەچەڵی سەر باوە لێیان چ دەکەی؟ دەڵێ وەڵا مامە عاجی ئەوە میوانمان هاتووە، هاتووم ئەگە بڕێک تفاقێ بەرم بۆ ئەسپی میوانەکەمان. بە تێڕادیوی تۆ. دەڵێ دە بەرە بەرە قەیدە ناکە دە بەرە. بە قەستی دەستێک تفاق دەبا لەو لای بێ هەڵی دەڕێژێ و ئای دەڵێ دایشێ مزگیان وەڵای بەسەری پێغەمبەری شوژوانەکەم لێ تێکچوو. ئەوێ شەوێ هیچ. وەسپەی شەوێ ڕا وەسپە نەڕا تووشی عاجزینە دەبێ. دەڵێ ئاخر تۆ قەولت بە من نەدا نەتکو دێمە کا دێنێ. دەڵێ وەڵای بۆم نەکرا پارێزیان نەدا ئەو شەوەرە ئەو ژێرخانەی دێمەوێ ژێر زەمینی خۆمان. کەچەڵ دەستەی ژێر زەمینێ و حاجی ژن بە عاجی دەڵێ دەڵێ عاجی دەڵێ ئا. دەڵێ دا بچۆ ژێر زەمینێ بزانە قەند ڕۆن برنج چمان ماوە چمان نەماوە ئاخر سپەی دووی دەچێ شاری بڕۆ بزانە ئاخر چی تێدا ماوە چی تێدا نەماوە. حاجی دێ بۆ ژێر زەمینێ شۆخی عەلەتی چێرە دەرکێ دا و کەچەڵ وا دەکا کەندێکی لە گیرفانی دەردێنێ و بەو دەستەی وا دەکا بەو وا دەکا. حاجیەکە دێتە ژوورەوە کەچەڵ هەر وا دەکا بە شتێکی لە ژێر زەمینێ، ژێر زەویش پڕ لە قەند و برنج و شت. دەڵاتی وا کەچەڵ لێ شتەکە خۆم سا. دەڵێ مامە عاجی وەڵاهی ئەوە دایکم دەڵێ دەبێ وەستا بوو پێشخانەکی و ژێرزەمینێکی دروست کەی پانایی و درێژایی بە قەدی ماڵە مامە عاجی بێ لەوی کەمتر بێ نامەوێ ئەوە هاتوومە و ژێرزەمینی دە پێوە. لەوێش حاجی فریوێ دەڵێ دە بێ بپێوە فریوێ دەوە دەڕوا. بەجا سوێ ڕا تووشی عاجی نەدەبێ. دەڵێ عاجی ناخە دڵم تۆقێتەوە نەتکرد دێمە ژێرزەمینێ. دەڵێ خۆ دە سەر هەڵناگری. دەڵێ ناوەڵڵا. دەڵێ هەر لە بن دەرکەی دەنوم وەرەوێ ئەو شوێ. حاجی لەو لای دەبێ من لە پێشەوە دەبم. کەچاڵ شەو درەنگ دەبێ حاجی ژن بە خۆی وەو لای دەکەوێ حاجی وەلای دەکەوێ دەخا. شەو درەنگ دەبێ کەچاڵ دێ وا دەستە کوتەی دەکا حاجیش دەبێ دەر پێ دەبێ. هەرتک دەستا لەسەر بنی حاجی دادەنێ. حاجی قێرێ دەگرێ دەڵێ چێک سەگباب. دەڵا من مامە حاجی. دەڵا وەلی چ دەگرێ لێ قەحبە بۆ وەلی چ دەگرێ سەگباب. دەڵا وەڵای مامە حاجی ئەوە لە خۆشارە چێرێ بووم دەگەڵ منداڵە. گرێومان کرد منداڵان دەهاتن مامە حاجی یەکەڵ گونیا من دەمکرد نەوەڵا دوو گونیا. ئەوە هاتم دەستی لێ دەمزانم ئا یەکەڵ گونیا دوو تەن گرێومان کردووە. دەڵێ یەکەڵ گون بۆچی یەکەڵ گونم وەڵا دووم هەن و دەڵێ وەڵا کوێرە بە منداڵ یەکی تۆقیوە. دەڵێ دەستی لێ دەستی لێ دە وەڵا دوومە ڕۆڵە. جا من لە کوێ یەکەڵ گونم. وەڵا لەوێش خۆ دەپەڕێنێتەوە وەستێنەوە. کوڕە دەڵێ دەستم لە کۆڵەوە کرد کەچەڵ. کوڕە بە قورعانی مەجید جوابت نادەمەوە. ئەوە نەقڵی عادی و کەچەڵ. وەڵا ژنێک بوو حەزی لە کابرایەکی دەکرد، کابراش کەشاوەرز بوو ڕۆژێ دەچووە جووتێ. ڕۆژێکی کوتی ئەمن و تۆ ئاوا یەکتر نابینین، ئەو جیرانانە هەموو تێگەیون کە من ئیشتیام لە تۆیە و کە من هاموشۆێ دەکەم. مەردی خودای با. تەکلیف چیە؟ کابراش زۆر قومار باز دەبێت دەڵا ئەمن دەدانی خۆم دێشێنم ژنەکە دەڵا ئەتۆ وەرە پشت دەرکەی بە بەندت بانگ دەکەم بە گۆرانی چت پێ دەڵێم بەو جورە وەرە ژوورێ ویش دەڵا زۆر چاکە. ئێوارێک کابرای مێردی ژنێ لە جووتی دێتەوە لە دەرچێ گا ئانداز دەکا دەڵێ وەها وەها ژنەتی دەست بێرە دەگرێ دەڵێ ئای ئای خودا مەرگ دڵم تۆقی لە تاو دەدانم ئای چم لێ دەکەن بە قوربانم بم ئای کابرای مێردی لینگەگاش لێ دەچێ لە بیر دەچێ لە تاویش نەکەگە گوێ لە ناڵە ناڵ دەبێ خۆ لە ژێ ڕادەکە دەڵێ ژنتی وە چیە دەڵێ راوم لێ دەپرسێ خە بۆیە دەڵێن مێرد هیچ پیاوی نیە ئەمن ئەوە تاودانم دڵم دەتۆقێ ئەوە شێت دەبم ئای هاوار جا دەڵێ خۆ دەرمانی کوردی یا تیروێیە یا عەترە یا ئۆتکڵۆنە یا میخەکە ئەمن پێشم ناگەیە دوکتوری دەڵێ کارت نەبێ من بۆ خۆم نانێکی دەخۆم ناخۆم چای دەخۆمەوە ناخۆم کارت بە من نەبێ بڕۆ بۆ خۆت نانێک چاک شتێکی بێنە بێنە بخۆ. بەڵا کابرا بۆ خۆی پاروێک نانی دەنێ و سکانێک چاو دەیخوا و خەوی لێ دەکرێ. ئەو کوڕە لەو خەرە دڵە دەرم دێشێ. خەوی لێ دەکەوێ مێردەکەی و جا گوێو لێ بێ. دەنگی توڵەی لە دەرچێ دەژنەتی و دەزانێ گەر کابرای عەریفێتی هات. جا دەژنەکە بە بەند دەڵێ. وەی ددانم وەی ددانم وەی ددانم ئەو شەکانە ناجی دەژانی ددانم ئەتۆ دەزانی تڵەیەکمانە عەب عەب کرا پەنجێکی نانی بایۆ برا بابلێکی دەب لە مردان نەبێتەوە با خەبەرا بێتوە خەبەر بێ بەعسی سەرا قەعبە بابێکی گەلێک کەرا ساعەبی تفەنگ و خەنجەرەوە خەبەر بێ زۆر خەتەرا ئەی دەزانم ئەی دەزانم ئەو شە ناشکێتە ژانی دەزانم. تخوا مێردەکە گە بەخەبەری لۆ مەم مەکەوە قسان دەبڕسکێنم ڕەبی جەرگم خرابێ بۆ خۆشم نازانم دەڵێم چی. پەرچێک نان کابرا لە دەرێ عاڵی دەبێ دەیهاتە پێش تۆ تۆ بێدەنگ دەبێ ئەوجار مێردەکەی دێ پاڵ بە دەرکی بەدەنێ دەرکەکە جیڕەی دێ ژنەتی دەڵێ ئای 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 لەوێ ڕاوەستە سەبرت بێ ڕەبی 122 ساڵ عەمرت بێ. ئەتۆ دەزانی دەرگایەکەمان زیڕە زیڕ کەرا، پەنجەیەکی لۆکەی باوێوە بەرا، باگولێکی دەگلە مێردان نەبێتەوە با خەبەرا، بێتوە خەبەر بێ بەعسی سەرا، قەعبە بابێکی گەلێ کەرا، وەی دەزانم وەی دەزانم وەی. کابرا کڵاش کوردی قەدیمی لەبەر دادەبێ پڕ دەبێ لە لۆکە وا دەکا و زوێڵەکی دەردینە و دەیاتە بەر ڕەسمێ دەرکێ دەکە بێدەنگ دەبێ دەرکە جیڕەی لێ دەبڕێ و دێتە دێری ژوورێ دێرێ دەستە دەستە ڕادەوەستێ دەڵێ بزانم بۆ جارەوە چی ژنەکە دیسان لێوێ جواب دێتەوە. دەڵێ بەلایە و لایە دانەیەی تەندوورە بەلانی کەم دا وەرە بێ تەندوورە. نەوەکو خوای نەخواستا تێکەوی ببێەوە بە کۆیەکی نوورە. لە لای دیکەشم وشیار بە خەڕەکە. جۆڵاش دەبێ خەڕەش چی دەبێ؟ ئەوە شەوە بێ یا ڕۆژە بێ؟ شەوە شەو. لە لای دیکەشم وشیار بە خەڕەکە. نەوەکو دووخەکەت بدرێتەوە لە بەلەکە. دە باوشتر لە کار دەکا. ماڵم و خۆت وێران دەکە. وەی ددانم وەی ددانم. لە خەڕەک و مەڕەکی لادەدا و دێتە ئەو لایە. نەڵە جا گوێ لە من بێ لاوە. لە پشت سەرم مەڵوایە و ماستە دۆشاوە. لەو لای لیشم فڕنیە گۆشتی سوورەوە کراوە. دەزانم لە ئێوارەوە شت پێ نەخوراوە. جا وەرە لەگەڵم تێخ لاوە. لە تاوانت ویشکم بوونەوە جەرگ و هەناوە. ئای ددانم ئەی ددانم ئەو شەو ناچێتەوە ژانی ددانم. توخوا مێردەکەگە بە خەبەری لۆمەم مەکە. کابراش کاروباری خۆی جێبەجێ دەکا و دەڕوا. دەڕوا مێردەکەی و خەبەری دەڵێ دەبێ ژنەکەم مردبێ دە هۆشەوە چووبێ چی دادەی با ڕاژێنم ئەڵێ هافرەت ژنەتی و دەڵێ ئەک بابانی بابت خرابێ خودا غەزەبت لێ بگرێ ئەک حانم ژانی ددانی شکاو بۆ لە کۆڵم نەبووە. کچە دەڵێ جا خۆم گوو بابی خۆم نەخوارد سەرم ڕاژێنم دەڵێ سەرم ڕاژێنە ڕەشیم لای لابووڵە. کابرا دەڵێ لای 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 چەند چاکە شێخان پیران دەخولێمەوە ئەگەر لەبەر سێبەری ماڵ و منداڵ خۆم حەسێمەوە ئەگەر تۆڕە دەدانم لێشەوە دەجەرگم بار دەبێتەوە ئاگرا بە مەسەلەی پێشینانە دەڵێنە چاک لە کەسوکاری پیاوی چاترە. ئای دەڵێ وەڵا ژای دەدانم یەدی بۆ مەسەلەک لێدا دێنم بزانم مەڵی دێنم دەڵێ چی؟ دەڵێ وە چێ سەر لە بەڕە قوون دەگەڕا ئای دەڵێ لە دار بمەوە دۆکوڵی بە پنجی 800 جارم خوارد دەکەم دەڵێ شەدی بیلا هەڵدا. وەڵا وایە هەڵدا. شەدی بیلا. جاوە نەقڵێکی خۆشتر ئەوە لە بانەی لەسەر داوەتێم شادابێ کێیە کەمانچەی لێدا شادابم دەگەڵە جا ئەو دەمی تاری لێ دەدا ئەلعان کەمانچەی لێدا شاداب شەوێ کوتی ئاغا ڕەسووڵ کوتمە کوتی ئیجازە مەی کوتم چی کوتی ئیجازەم بە چۆڕێ ئەگەڕێمەوە کوتم چۆڕێک چی کوتی چۆڕێ کوتم ئاوێ دەخۆیەوە کوتی نا باوە کوتم دۆ نا باوە چێژی کوتم ئاخە چۆڕێک چی تۆ برا خۆ نابەڵاکەی کوتم ئاخە چی کوتی یەک چۆڕی ئەخۆم وەگەڕێمەوە کوتم ئاخە چۆڕە چی کوتی مەعزەرەت تەڵەبەکەم من موحتاجی ئارەقم. کوتم دەبڵە ئارەقە دەخۆم. کوتی ئەچم یەک گێلاس لێیەم و ئەگەڕێمەوە. دەکوتم بڕۆ خێرا وەرە ها. شاداب دەچێ لە مەیخانەی دادەنیشێ شەشدانگ مەستێ دەکا دێتە دەرێگە بۆ کن من بێتەوە بە داوەتێ. بە بەر پەنجەرەی مزگەوتێ دادێ حاجیەک لە گەردەنەی کەری خان تەسادوفی کردبوو مەیتەکان هێنا بۆ مزگەوتێ قورعانیان لەسەر دەخوێند و ئەوە عالەم لەسەری دەگری. شادابیش بە مەستی بە دەنگی مەلایەوە دەچتە ژوورەوە دەزانێ عەیران و شتی وا ئاخ مەست بوو. مەلاوە لەوێ یەک بەخۆی اعوذ بالله من الشیطان الرجیم. شادابیش دەڵێ لەسەر پەنجەرەی مزگەوتە لە باڵ مردوو عالەمەدا. زیندەباد مامۆستا واقیعەن جوانی ئەخوێنی دەزگای ماهورە ها. وەردەگەڕان شادابی بە شەقان هێنابوویانە دەرێ لێدانێکیان لێدابوو ئازای بەدەنیان شکا. ئەگە هاتەوە کرێم کوتی ئاغا رەسوڵ کوتم بەڵێ کوتی ئەو باوک سەگەلە خیاڵەکەن من کافرم دەستیان نا لە ناو قەرگم وەختاو بمخیچێن. ئەویش بەدوودا ڕۆم کوتم دەبێ وچیان لێدابێ ئەگەر چم کوتم لە کوێیان لێداوی کوتی ئەلە وەتاغە زەلامە. ئەگەر چم ئەوە عالەم دەگری بۆ عاجی ئەوە قوڕەوە سەری دەکەن کوتم ئەوە کێ لەو کابرایە داوە؟ کوڕە کوتیان بابە ئەمە مردوومان لێ مردووە هاتووە تارمان بۆ لێ دەداوە. شاداب چی بوو باوان مەستی تاری بۆ لێ دەدا. ئەوە نەقڵی شادابی. ئەوە ساڵێکی ماڵم لە کانی سێوێ بوو. خێزانم کوتی ڕەسوو بۆ ناچی لەو چادری مەنگوڕان بڕە خوریان بێنی بۆ بەرماڵ و چاکی و شتی وا. ئەمیش هەستام ڕۆیم بۆ چادرانە بە سواری. چوومە هەر چادرەی سێ خوری و چوار خوری و تەقریبەن 100 خوریەکیان دانایە. بارە خوریم لێناوە هاتم و چادری ئەو ماڵە مەلا فەیزوڵای کە لە گراویەیە لە پشتیکی ساڵان هەوارە مانگی پێراوان لەوێ هەڵیان دابوو. ئەمین یەک هاتم بەر دەشتی چادرێ سێ چوار ژنی زۆر جوان لە ژوورێ بوون و سڵاوم کرد سڵاویان ستاندم و کوتیان دی بۆ دانابەزی؟ کوتم ئاخر پیاو لێرە کوتیان جا پیاومان لێرە نییە چ بوو؟ ماڵە خۆت نییە؟ دابەزدەی. بەڵێ دام بەزاندم و چون کۆڵەکیان کە مابوو بارگینی هێنا و لە پێشان دانا و دانیشتیم نان و چامان خوارد. دوو بێرەدۆشی زۆر جوانیان هەبوو یەکیان نێوی لاڵی خان بوو یەک نێوی پەری خان بوو. کوتیان جا ئەوشۆ دەبێ بڕێکمان گۆرانی خۆش بۆ بڵێ. کوتم بەچاوە. بەڵا دەوەیدا شەو بەسەردا هات و شەوێ زۆرم گۆرانی بۆ کوتن و دوا کوتم جێم لەوەر دەست چادر چاک، جێیان لەبەر دەست چادر چاک کردم و نووستم. شەوی ماڵ بەستەتەوە خەڵۆی ژنان و خەبەراتم. ئەگەر گوێمان خست پەریخان دێکو لاڵی خاویش دێکو ئا دێکو ماستەکەی تێکەویش دێکو ئاوەکەی بێنە. لاڵی خاو کوتی پەریخان کوتی ئا کوتی ئەرێ دوو بەندی خۆشی پێ هەڵناڵێی کوتی لەبەرم دەگێڕیەوە کوتی ئەرێ وەڵڵا. کوتی کوتی ئاخر ڕەسووی ناجی بەخەبەرا بڕمە دەسێ کچێ کوتی نەوەڵا بەخەبەر نییە ها ها پرخەی دێ. جا بەنازە دەستیان پێ کرد. ئەوەڵ بەند پەریخان کوتی. خەسووم عەمری نەمێنێ لە حەیوانم دەنوێنێ ئاوێ مەشکم پێ دێنێ بار دەکەن بۆ جانداران ڕۆنی دەگرین بە بەران لە بۆ پایزە و هەواران هەی ماڵە با بی من بی و هەی عەمر و چاوی من بی و. لاڵی خان کوتی. مەشکەی ناژنم چڕێکە و تەشێ ماڕێ سم کوڵێکە و ئەوساڵ بۆ لا وەی دەچم بە دڵی من ماڵ و مڵکە و مەشکە مەشکەی مانگایە و دەیژێنم لە بێڵایە و مەشکەم ڕۆنی تێدایە و هەی ماڵە بە بی من بی و هەی عەمر و چاوی من بی و. کوتی نۆرەی تۆیە پەریخان. پەریخان کوێیە؟ تا دەروێشی نەڵێنێ و پارچە و قوتنیم بۆ دێنێ و بۆ گوریس و زارم بێنێ و مەشکە مەشکەی مانگا خوێ دەنگی دەڕوا وەک زەنگ وایە ئەو مێردەم زۆر نابدێڵێ پێم قایل نیە خەرتە چوڵێ هەی ماوەدا بی من بی و هەی عەمر و چاوی من بی و مەشکە مەشکەی مانگایە و دەیژێنم لە بێڵایە و ئەوڕۆ دەنگی چاک نایە و. کوتی نۆرە تۆ لاڵی خان. لاڵی خان کوتی. چەندم کردوە مەشکە ژێنی سەرم بۆتە تەپڵە گوێنی حازم نەبێ و پێم نامێنی هەی ماڵە بە بی من بی و هەی عەمر و چاوی من بی و مەشکە مەشکەی بەرانی بی دەیژێنم زۆر بە جوانی بی شوان بە خۆ بە گۆچانی بی دەگرێ قەدری کابانی بی و هەی ماڵە بە بی من بی و. کوتی دادەی بزانین نەژاوە؟ کچە کوتی بابان خەرابی خۆ لەمێژ ژاوە نەشمان زانیوە. مەشکان ڕۆ کرد و خەلاس بوو. وردە وردە ڕۆژ کاڵ بوو، زەردە لە سەرانی داوە، جارە منیش هەستام بڕێکم خۆلێک کێشاوە و لەسەر جێ هەستام خۆم دەبەر کردەوە چووم بۆ لای بارجینی و دەست چاو شتم نەگا هاتمەوە سەماوەر ساز بوو. هیچیان لەبەر سەماوەر دانیشت و چایەکی بۆ تێکردم تەماشایەکم کرد و زەردێکم هاتێ کوتێ نە بۆ چ پێ دەکەنی؟ کوتم تێی کە دەی. کوتیا توخوا بۆ چ پێ دەکەنی؟ کوتم ئەو شوێن لە ئەوەڵ بەند هەتا ئاخر بەند گوێم لێ بوو. بە زاتێ خودای لە هەموو نەواران زەفتی دەکەم. ئای کوتی بابانم خەرا نەبوو. نا کوتم بە زاتێ خودای زەفتی دەکەم دەست. جا بە زاتێ خودای لە کانی سێوێکیان هەر ڕووبەڕووی ماڵە مە مێردی کردبوو نێوی پەریخانە. ئەوەش نەقلی مەشکەی. ساڵێکی لە کانی سێوێم دەگەڵ کاک قاسمی نەوەی ئەحمەد ئاغای چووینە ڕاوێ. مووچەیەک لە بڵندەی بوو مووچەی مینە گاڕووتیان پێ دەکوت. جا مینە گاڕووت حەمرێ خوڵات کردووە نەماوە زۆریش پیاوی چاک بوو پاشی بردووە ڕەحمەت چاکە. ئەگەر چووین گێرەی دەکرد بێستانێکی زۆر عەجایبیش لەوێ بوو بڕکەیەکی شەفاف و جوان و کوتم مامینە دوو سێ خچانمان بۆ بێنە. کوتی بەسەری بابت پێوەی نییە. ئەمیش شێفێکم لە بارگەیدا چوومە پەنا خرچەکە ماشەم کرد چی پێوە نەبوو. کوتم مامینە ئەو بێستانە بۆ وەی نابێ پێوەی نەبێ دێوە خرچەکان کوان؟ کوتی نەیگرتووە. ئەمیش وتم کاک قاسم ئەو ماستە بێ موو نییە بڕۆ با بڕۆم بەڕایە. چووین لای سەرێک پۆلە نوێ کوچەک بوو هەستابوو کشتێنی پیاوی دەگرت. ئەگەر چێفم لە بارگینیدا تەماشام کرد، تەرێک لێ درابوو، ئەو سەرەوسەری ئەو وەتاغەی کا قاسمی لە لای سەرێ بوو. ئەمیش ئەگەر دابەزیم نووکە شەقێکم وەبەر تەرەی دا، کە تەماشام کرد کاڵەکی لە تەرەی دابوون، هەمووی قەڵش قەڵش ببوو، هەر کاڵەکی نیو پووت دەبوو. ئەمیش سواری ئەسپی بوومەوە و کا قاسمیش ئەو لە سەرەوە دەڕوا دەگەڕا لە کەروێشکێ. ئەمیش وتم. ئەهۆپ ئەهۆپ دیمەوە نۆکەری کا قاسمی پێ دەڵێن ئەهۆپ. کوتی هەڵی نەسێری تا دێم لەوی وابوو کەروێشکە. کوتی هەڵی نەسێری بە قوربان تا دێم. کوتم ئەهۆپ دیمەوە بەسیش نیە قەیرەیە. ئەهۆپ نۆکەری کەم پێ دەڵێن. جا چاو لەو سوورە کەروێشکەی بە دیمەتەوە. دانیالی دەری کادی ئەڵێن ئەش 1000 جار دەبەرت مرم. ئەهۆپ کا قاسم لەسەر ئەو مامینەی دەقوڵکادا گێرەی دەکە چاوی لەمە نیە. کا قاسمیش لەولا ڕا گەر هات کوتی کوانێ؟ کوتم چاو لە سەرە کاڵە کێ؟ کوڕە کوتی بە کاڵەکان دەڵێ. کوتم ئەرێ وەڵڵا ئەوە لە کەروێشکە. کا قاسم دابەزی و سەر و کاڵەکمان شکان خواردمان و یەکی یەک دوێکمان لە هەگبەی نان و کوتم جا ئەو شۆ شیری بە قوزی دایکم ئەگەرە من ئەو شۆ تاڵانی نەکەم یەک دەنکی لێ نەبڕم. ئاغا شەوێک پێنج پیاوم هێنان بە کەلیسەوە قەت تەقە کاڵەکێکم تێدا نەهێشت. تەرعی بانی لە سەر سەکۆیە نوستووم هات مامینە بە خۆ بە نەقیزەی. وتی براژن براژن تا دەنگی وابوو براژن. ئەویش دەڵێ چی مامینە بەخێرێ؟ وتی خوا اللە ڕازی بێ. وتی وە کارە سوو هەڵنەستاوە؟ کوتی ناوەڵڵا. کوتی ڕەسوو ڕەسوو خێزانم. کوتی کوتم ئا ئا ئەوە چیە؟ کوتی مامینە بانگت دەکا. کوتم مامینە بەخێرێ. کوتی خوا اللە ڕازی بێ ئاخوا. کوتم ئەوە چیە کارت هەبوو؟ کوتی برا لە جا بۆچی وا لێ کردووم؟ کوتم چی؟ کوتی خۆ لە سەرەکاڵەکێکی قەت تەقەیەکیان تێدا نەهێشتووە. کوتم جا کێ؟ کوتی وەڵای حەق بە کاری تۆ کاک قاسمیە. کوتم جا عەیب ناکەی تۆ بەخۆ بۆڕ دێنێ و بوختانێ بە مە دەکەی؟ دەبوو زۆر عەیب بکەی. کوتی بە سەری بابت شکایەتی عەلی ئاغای لێ دەکەم. کوتم ڕۆ بە شکایەتی عەلی ئاغای. جا هەر شەوێ پێنجم بۆ عەلی ئاغای ناردبوو لەوانی گەورە گەورە. چەند حاڵ و مەوزوعێکی وا شوێنی مینە گا بکەین زیوەنە گا هاتە شکایەتێ جوابی نەدەیەوە. دەچێتە کن عەلی ئاغای بە ڕەحمەت بێ شکایەتی عەلی ئاغای دەکات دەڵێ جا ئەدی مام مینە گەر کاڵەکی وات هەبوون بۆ ئەوساڵ کەس لێی نەدیوی؟ دەڵێی کاڵەکی وام هەبوو تەرەی وام هەبوو و کاڵەک وا زەناموون. بڕۆ بڕۆ. مام مینە بەلای بەرەوەدا هاتەوە بۆ ماڵەمە. کوتی کاک ڕەسوو. کوتم بەڵێ. کوتی برا لە گەر کاڵەکانیشت خواردن یەک دوێکانم وێدەوەش نەکەم نەخۆشە. بەزاتێ خوای هەمووم دە پشت هەرزاڵە کردبوون دەستم بردوو بێنان دەرێ. کوتی ئەوانە چکۆلەن لەوانەی قاچ قەڵش. دەستم بردووی دیکە بێنان دەرێ. کوتی توخڵایش نیش بێنە. پێنج کاڵەکم دا وەڵا مامینە ڕۆیەوە. کوتی یارەبی گەردنت خۆش و ئازا بێ. وەڵای بلای و تەڵای دنیا یا زۆر دادێ خوایە بێ حال. وەڵا پێش کاڵەکەم داوە یەکێ مانە بخواردن ئەوە نەقڵی مامی ئەدی. خەفوورێکم ڕەفیقە ڕاوچیە ماڵی لە کانی سێوێ ڕۆیشت کوتی نەچینە ڕاوێ کوتم با بچین بەڵا هاتین ئەوسا سمەزەری پێ بۆ من تاپڵم پێ بوو. گۆم بوو، گۆمی گوڵاویان پێ دەکوت، لە پەنا ماڵی گڵەنانیش گۆمی بەردە لەگلەگانی پێ دەنا، ئەمن لە گۆمی بەردە لەگلەگان دانیشتم، لە براوێ خەفووریش لە سەرێ بەجێ ما. ئەمیش تەقریبەن 20 دەقە دەبوو دانیشتم، خەفوور تەقەی هات، کوتم بە زاتی خوڵا مراوی کوشت، لە پێش مندا دەشتەوە. ئەمیش تاش دانیشتم مراویم بۆ نەهات. هاتم ئەگەر لە ژێڵا بۆ خەفووری بێم بزانم چی کوشتووە. ئەگەر هاتم شوێنی خەفووری دیار بوو لە بەفری هاتبوو سەراوەکەی و ڕاست ڕۆی بوو. کوتم بەخوا مراوی کوشتە ڕۆیەتەوە. ئەمیش هاتم پۆلەکەوێکی توش بووم هەشتم کوشتن زڕەکەو دە توربەم نان و چوومەوە کوچەی چکۆلەمە بوو کوتم نەسری کوتی بەڵا کوتم داچوو بزانە خەفور چی کوشتوە بۆ دیارە بڵە بام بانگت دەکا کچەکەم ئەگەر چوو هاتەوە کوتی بابە کوتم ها کوتی خەفور خۆی کوشتوە کوتم چی کوتی خۆی کوشتوە ئەمیش گە غارم دا بۆ ماڵە غەفوری جیران بووین. ئەگەر دەچم خەفور نیوەنمەکێکی نانی کردووە بە کولێرە دەدم و چاوانی وەرگرتووە دە تەپڵی سەری فەقەت لووتی دیارە ئەوە بە پشتێندی پێچاویەتی ئاوای کردووە. کوتم خەفور؟ کوتی ئا. کوتم خەفور؟ کوتی ئا. کوتم ئەوە بۆ لێهاتووە؟ کوتی وەرە بە قوربانت بم وەرە دانیشە. کوتم چیەوە؟ بۆت نەگێڕمەوە، جارێ وەسیەتی بکەم یا بۆت بگێڕم؟ کوتم بۆم وەگێڕە جا وەسیەتی بکە. کوتی تفەنگەکەم هاویشتە مراوێ لەگلە یەکیشی لەکن بوو لەکن مراوێکی. تەقە لە تفەنگێ هات و ویزەم لە گوێچکەی هات شڵپەم لە چروچاوان هات. ئەگەر نەیاویت بوو مەمکەی تفەنگێ دەرپەڕی بوو مەمکەی تفەنگی ساز مەزەن پاش ماشۆ شتی هەموو وە دوولوتان کەوت بوو ئەولا چاوەی ئەلێ ڕە هەڵدڕی بوو هەتا ئێرە ئەو دەرمان و مەرمان و ساسمە گەڕابۆوە ئیدی هیچی چڕ و چاوی نەیەشت بوو. ئەگەر نیوەنمەکم لەسەر چاوان لابرد هەر تک چاوی وەم زانی کوێر بووە. لە ژێڵە هاتبوون وەک گۆمی خوێنیان لێ هاتبوو چاوی ئاوەژوو بوون و پیروی چاوی بەو پشتە سەریەوە نووسابوون ئاغا وەختا بوو لێی بتۆقم. خێرا چاوم داپۆشیەوە پڕمەنگەناتمان هەبوو لە ماڵ پۆمادیشمان هەبووی برینان. ڕام کرد و پۆمادم هێنا و ئاغا بە پڕمەنگەناتی چڕ چاوم شتەوە و بەلوەکەی جوان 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 بەو پۆمادای تێم دا و بە دەستەی بەلوەکەی دموچاوم پێچا و کوتی دەمرم دەمرم با وەسیەتێ بکەم. کوتم وەسیەتت چیە؟ کوتی کوڕە ئەو ماڵە لە پیرێژنەی تێک نەدەی. کوتم جا ماڵ چت هەیە؟ کوتی بەشی خۆم هەموو شتێکم هەیە لە چەقچە قەندی تا تەشپێ قەندی تا ڕفێنەی تا کەوڵی نانی و سوێنەی دەستە نوێن و شتی واشم خۆ هەیە ئیدی لەوانە بەدەر هیچ دیکەی نەبوو ئەوسا سنووزەرێ ڕایێ هەبوو. کوتم دەیەوە بۆ پیرێژنەی چی دیکەت وەسیەتە؟ کوتی 200 تمەنی تۆ قەرزدارم. کوتم گەرمت خۆش وازە بێ. کوتی 150 تمەنی دەوڵەتێم لەسەرەی باجی کەشاوەرزی. کوتم ئەویش بزانێ مردووی هیچم نییە ئەویش خۆ دەست هەڵدەگرێ لە کێ دەستێنێ؟ کوتی 60 تمەنی عومەری زوڕکوریشم قەرزدارم. کوتم ئەویش گەرم زازا دەکا. کوتی ئەی لە بیرم چوو 15 تمەنی شێتەی دوکانداریش. کوتم بەخڵاوی دەشت جێ لێشت دەستێنێ. کوتی دێ کوتی دەگەوا بۆ بمرم. کوتم نامری مەمرێ. وەڵا نەمرد. وەڵا غەفوور نەمرد دەگەڵ مراد بۆ ماڵەوە بۆ دۆڵمە خواردنێ. ئەوە نەقڵی غەفوور. چاوە بۆ وەیلیە؟ ئا کورە چاوە تەبعەن دەو قەدرێدا لە کرد من بوو. ئەوە عەجەمێک لە زیندانێ بوو نێوی بووک بوو. هەموو دمولوتی باروکە بوو. لە زیندانی مەهاباد. ئا نە ئی ڕەزایێ. ئەویش ڕۆژێکی کوتم بیوک ئاغا. کوتی نەمەنە دێویسەن. کوتم دەتکەمە تاژی. نەفەر و تمەن و پێنج قران بۆ وەردەگرم. کوتی تاجی نەمەنە دێ. کوتم ئوو دیرم دووشان تووتب. کوتی ئا بیرێ جۆردم جۆردم. تانرە. هێنام بەرگێکم لە قەڵاتەی قەڵاتێکم لە بەرگی زیندانە بۆ ساز کرد لەوی دەغدەغەکە. ڕستێکم بۆ ساز کرد. بە حاڵ و دوو بەڵاش بەفر باری بوو. کوتم جا هەچی کوردەکانە بێتە دەرێ. کوتیان چیە؟ کوتم ئاوڕۆ ڕاوە کەروێشکە. تاژێکم دیوەتەوە لە جەژنە تاژی سۆفی حەسەنیا حەسەنی کاشی لە جەژنە تاژیوانە کەوتۆتەوە سمێڵێکی مەڵقرتاندووە پێم وا دەگات. جا وەرن ڕاو خۆشە بزانین کەروێشکێکی ناکوژین. من گەڕاو من گەڕا حالم ڕاوەستا. بیوکم هێنا ئەوە قەڵاتە دەڕستە دە باسکی دا و بیوکیش یەکێکی عەینەن شێوەی بۆقەی دەدا ئەو بۆقانەی شڵەکان ها ئەوان دێمە. بیوک بە خستی بە دوو مندا دەهات و بۆنی لە عەرزی دەکرد و داومیش ئەها ئەوە 1002 لای کەروێشکێ ها شوێنی ها بازی هاویتۆتە کوێ بەوەیدا گەڕاوەتەوە زاوە بیوک. یەکیشم دەکردە کەروێشک دەنێو گەسکە شاری و شتی وا دەماتم دەکرد. لەگەڵ دەگەیمە سەر کەروێشکێ و ئەوە بیوکم بەدەستەوە. ئۆهۆ بەوە دیمەوە هەزار جار دەبەرت مرم. ئۆهۆ حەجەمیش کوت قەڵشی لە عیفان. ئۆهۆ بەوە دیمەوە لەبەر تەلانی حازری گولا خۆش دێ و دەگەڵ بۆنی دەرمانی هەڵێ مام ڕسوو هەی خوازای سەکرانی خۆم ڕشە هەی لە دم ڕووباری لە خرمە خرمێ. پیادە و سواری ئاورێ لە قۆنگران لە بەری ڕای کرد. کابرا دەردەپەڕی پیرە ئەگەر دەکەوتە سەری دەبرکە کولێچێکی هەڵنەنگو بەرەو پشت بوو دەیقوڕاند. ئەگەر یەک شەپک لێرا هەیدا دەگێم بۆ دزنە تاجی سۆفی عەسەن ناگاتێ کەوتۆتەوە کوڕ بابەوە خوێڕی دەکەم بەڕڵای دەکەم. حەجەمی زیان ئاوە لێ دەهات تێک ڕا نەفەر و 5 قڕان و تمەنم بۆ دەستە ئەوەی نەقی دووچی نیسکێکی ماوە. وا جارێکی ماڵم لە کانی سێوە ماشێن شت کەم بوو، ماشێن نەبوو. ئەس قەزامیش دەهاتم دەدانم دێشا دەهاتم بۆ ئێرە لەکە پاش بڵاغە کەنەڵانێک بوو، لە کەناڵانەکەی سێبەری کەنەڵانەکەی هات بوو. ئەمیش سەرم ئەو سێبەری کەنەڵانەکەی کردو هەر ئاوم دەکرد سەر وڵات دەژان لە تاو دەدانم دێشا کە بێم لێرە بیکێشم. ئاغا تماشام کرد سێ نەفەر لە مەڵاغان ژێڕانە ڕادەهاتنەوە، هەرەکێ مەڵاغانێکیان لەسەر شانی بوو. ئەمیشەوە سەرم ڕادەژێرم هەر ئاوا دەکەم، پێچێکی زەردیشم لەسەر بوو. وازانی خەوم لێ کەوتووە، ئەگەر گەیشتنە ڕاستی من ئەمیش سەرم مەحتەل کرد و گەیشتنە پەنا من و ئەگە بەنێو ئاویدا دەرپەڕی چی ئاغا بچ کوژی بە منداڵی دەستکردم گاوە. وەڵامان دەوێت کوژی ڕێی بێتە دەرێ، ئەوە ئیشارە بێت بچ کوژی جاشکێکم گاوە. ئەوە چ ڕۆژ؟ ئەوە چییە کوڕە؟ کوڕە کوڕە خاڵ بەسەر بابا چوە خاوەدانێ بەشدەکەی فێر بۆ دەیجێ نازانێت. تەواو بوو نەخێر. بۆ هەتا ڕاستە من نەقلێکی دەگێڕمەوە گەورەی بێ. ئەوە بیگرم. تازە ئەوەڵ گۆرانی کوتنێم بوو، تازە ئەوەڵ گۆرانی کوتنێم بوو. کاوە پاتۆڵێکی گازرۆڵم کڕی بوو لە کو پیرەکە لە تووشی بەرداوە. لە من وا بوو هیچ کەس کاوە پاتۆڵی وای دەبەردانی. بە قەراغ ماڵ گەلیفانە مەگوڕاندا ڕۆیشتم، داوەت دەگەڕا، دەستێک ژن لە سەربانی ڕاوەستا بوون، یەکیان کوتی وەڵا ڕەسووی نادریە. پیرێژنێکی لەرز و لاڵیشیان دەگەڵ بوو، تەشی دەڕسەر وای دەکرد. کوتی کوردی نادریە؟ کوتیان نەدی. کوتی دەدەدەدەک بابانگی کەن. کوتیان کاک ڕەسوو وەرە پورە گوڵە بانگت دەکەن. چون کوتم سلام علیکم. کوتی ڕێک بە سەلام و ڕەحمەت اللە بەخێرت وەڵا. کوتم خوا لە ڕازی پورە گوڵ. کوتی تۆ کوردی نادری؟ کوتم ئەدی. کوتی وە لەخم براکان ناماوی؟ کوتم نا وەڵا. کوتی چۆن دەستت لەو ماڵە باب و برایان گرتووە دوو شەیاریە کەوتووی؟ کوتم ئەدی. کوتی ئۆی ڕۆڵە بۆیە دەڵێن مریشک کێلکەش دەکا بۆ جیقنەش دەکا. کوتم ئێ تۆ جیقنە چیە؟ کوتی ڕۆڵە ئەتۆ تایفە و کەس و کاری خۆت ناناسی؟ کوتم نا وەڵا. کوتی ڕۆڵە باپیری تۆ نێوی وەستا حەسەن بوو، بابت نێوی نادر ببوو، مامت نێوی قادر ببوو بوو، مامی دیت حەبداڵ ببوو بوو، مامی دیت ماماڵ ببوو بوو بوو، مامی دیت ناسر ببوو بوو بوو، بابت بە ڕەحمەت بێ پیاوێکی جوان چاک بوو نادر ببوو بوو. بە کچی حەزم لێ دەکرد. کوتم هۆ هۆ ڕەشە جۆشی گرتووە بۆ باب. کوتی ڕۆڵە مووچەتان قوڵە سووری قۆیتەڵ بوو. چاوی کوێری لێ ڕۆچندە بوو ئەگەر دەچوومە مووچە بەرێ ماڵی باپیری کوولەکە و بەلەچە ئاگام بە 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 شەبەندارم. کوتم پورە گوڵە دەڵی لۆچی گەرم داهاتووی نان ئەو نانە ئەوڕۆ لە خوانە داد گرتووە بە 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 بە. کوتی وەلا ساشم دەکەوێت جست نەچەک. کوتم بڕۆ فەڵقە کۆن. وەڵا بەسەری تۆ. ئەها خۆشە مامژێنە مامژێنە. ئەوە لە بێنۆچێ لەسەر داوەتێ بووم مەلا عەلی کوری مەلا خەلیلی کوتی وایە کوتی نادر. کوتم بەڵا. کوتیان کابرا بارێکی تری پێ بە بەرداوەتێدا دەدا بەندێکی پێ هەڵبڵا. کوتم بەڵێ بە چاوم. کوتم بەژنت شتڵە شلێرە گوێ لە بەندم ڕادێرە ماندوو نەبی کاکی ترێی بارەکەت بێنە بۆ ئێرە. کابرای بارگین لە دەدەوەنێکی خست و کوتی پشتێن دگرێ گرێ باغەوان کوڕی نەمرێ ئەو ساڵە کە نەدارم باغم نەیگرتوە ترێ وەڵاهی بۆت نارم زۆر ترشە پێت ناخورێ. کوڕە کوتی کوتم کاکە تو خەڵکی سێلەکەی وا دیارە قسان دەکەی بە سەڵەتە و بارگینت ترێ فرۆشێ دەکەی بارەکەت نەیەنی نەیخەی عەتمە زەرەر دەکەی. کوڕە کوتی بەهارم بە گیای شینم ماتوم نەرمێ دەبینم سەت بریا نەمدی با نەدەکولاوە برینم ئەوە نەمهێنا نەمخست منەتت بە گولی بارگینم. کوتم گەلی دۆست و برادەران بە عام و گوێ لە من بێ بۆ خۆ تەسدیقی پێ بکەن کە گۆرانی وا دەبێ بارەکەی نەیەنا نەیخست کارەکەی لێ پیس دەبێ. کوڕە کوتی بەوەی کەم بە عەواوە شەو و ڕۆژی داناوە سەبارەت بەو بارە ترێیە و شاخ و شێوەم کوتاوە هەتا بەو ڕۆژەی گەیم 200 شارم گاوە. کوتم بە وەڵا شار. کوتم شیرنی دەڵای ئاردە تووی داد بەستۆ دەگەڕ ڕەسووی بە دندووچێ پێوە بووی لە میاندام یەکێ گارێ کاکە تو نەبووی کوتی کێ بوو داد دەگێ ئەگەر دێم ڕەمەداری ڕایکردنە کوتم بیگرن ئەو سەگ بابان لە میاندایا گاوە دەنا خەڵک نەدەبوو حەتمەن گاوێنە وەڵا گرتیان نانێ. کە درومانێ نەکا لێگەڕ بابە مەگزێنەوە. ئەوە خۆم لە ژنێکی گرتوو درومانی دەکرد و عەیرانی دەکرد حەیرانەکەی چ بوو دەیکوت دەیکوت سوار باریکە نۆکەری میرابوون هەر پێچ قاوکە کە بوو ئامەران قەڵەمی تیرەبن یان بە دەستم بی یا بە دەستگی دەبن ئەوڕۆکانێ لە لێڕان لە لێر دەبازی هەمەم دەگەڵ چێ چوومە دەدارێ سەد خۆزگەم بە پیرە بەرازی ئەوە لە ماڵە گولیش دبلمردا دانیشتبووم ئاماران بە دڵی ناڕازیم. ئەوڕۆ عەیران عەیرانە گردم قومری ئەمەم کم فینجانە سنگم کەشەفە باغڵم دوکانە حەزەکردم گەلێک بێگۆشە و دەستێک بردام دەردەچیت هێی گلە گراوانە وا مەکەن جەسنە ساک ئەو ئاوا لێ مەڕەژن ئاخە تورکیە و سەینین وەک بابە سەگەکەی خۆ ناچن بۆ خاتری پێغەمبەری ئاخیری زەمانە ملی بشکێنێتەوە هەدادا تەماشا دمی ماستاوی دەڵێ سە. ئەوڕۆ ئامان ئەستێرێک لە مەڵدن ناوند ئاسمانێ ئەوە ترزێک باریوە دەگەڵ بارانێ دەوڵا بکێ بۆم لێ ناتی عەیرانی دی ئەو شۆکلێن بە تاڵاو ئامان بێت بۆ جوانێ. ئۆه خودایا بەدڵی خۆم دەگەڵ بکەی بۆ خاتری قورحانی مەجید منداڵم ناوێ ئەخر لەو سێی نەبوون تا سێ کوڕم هەن وەڵا وەنازانم سێ تووتکە سەگم هەن حەیران ئامان لەسەر چیاوایە باران دەبارێ و خناوە لە گیایە مرادی دۆستان عاسڵ بەی مەش پەنا بەگەڵ سەکارای ئامان ماڵ ئەوەش نەقڵ عەیرانیش نەتی. یاڵا بابا. ئەوە کوتی ژنێک بوو عەبد و عەسابی خراپێ نەبوو داوەدانی دا زۆر خراپ بوو مێردیشێ بوو. کوتی ئەس قەزا ڕۆژێکی هەتیوێک دێوارەدا گەیشتێ، کوتی ئەو شوێ ناکرێ لە ژوانم بێی. کوتی گەر مێردەکەم ژیم لە کۆڵەکەی نەبەستێ بەرێ وەڵا. کوتی بۆ لە کۆڵەکەت دەبەستێ؟ کوتی ئەرێ وەڵا هەچەند شەوی خودا دایناوە لە کۆڵەکەم دەبەستێ. لە پشتێن بەرە ژێر. کوتی دەی جا ئەمن فڵان پیرێژنی وا دار دەکەم ئەگە لە کۆڵەکەی نەبەستی وەرە. کوتی زۆر چاکە. کوتی هەتا گەیشتێە ژنەتی لە کۆڵەکەی بەسترابوو، پیرێژنەگە نانی دا بە منداڵان چووە گەچوو لە زار دەرچێ ڕا ئەوای کرد. ژنەتی بە دەستی ئیشارەی کرد کوتی ئەخەوتە لێ بەسترا. کوتی وەرە داپیرێ. پیرێژن هات. کوتی ئەو لیباسانەی من لەبەر خۆت داکەنە، لیباسکان داکەنە لیباسی من دەبەر خۆت کە منی تۆ دەبەر خۆم دەکەم. کوتی زۆر چاکە. لیباسی پیرێژنەی دەبەر خۆ کردنەوەی خۆی دەبەر پیرێژنێ کرد. خۆی لێ کردەوە هێنای پیرێژنی لە جێی خۆی لە کۆڵەکەی بەست. مێردەکەشی وە خەوی لێ کەوتووە. ژنەتی ڕۆی بۆ ژوانێ بێنە سەروکاری پیرێژنەیەوە بە کۆڵەکەیەوە. مێردی ئەو ژنەش کە ژنەکەی لە کۆڵەکەی دەبەست هەتا شەوی لە خوێن خەبرابا دوو جار سێ جار ئەو ژنە دارکاری دەکرد لێی دەدا ژنەکە کوتبای وەی یا کوتبای ئا یا کوتبای ئۆ سوێندی دەخوارد بدوی دەبڕی. مێردەکەی لە پشتەوە خەوی لێ کەوتووە یژەوە بە کۆڵەکەیەوە. هەر وەیزانی ژنەکەی خۆیە تێگەوە خەبەر هات کوتی ئای. وەڵا ئەشۆ لە تاوی چە چا خەوم لێ نەکەو های داکی خەو دەیەم چێ چێ ئێ ئەلعان هەموو دەڵێ کونە پینە چین دندوکیان هەیە درێژە داد دەگەم هەتا کەنجە عەیاد نیە ئەتا کەنجە بم لە کۆڵەکەت بەستم هەتا کەنجە دارکاریت کەم ئاخە حەیات بێ ئاخر سەرشۆڕی تەواوی دنیات کردوم ئاخر بە ئازادی ناتوانم تەماشای نێوچاوانی هیچ کەس کەم ئاخر بە ئازادی نە دایمە سەرم نەویە دنێو عالەمێدا هەتا کەنجە بتکوژم و بتبڕم. پیرێژن بۆ کوتی بابەتم خراپ بۆچی دەستی دا قوەداری لێاتە پێشێ ئەوەڵدار ئەگە دایهێنا لەو ئەژنۆی پیرێژنە دا پیرێژن کوتی وای بابانم خراپ بوو دەگەڵ کوتی وەی ڕۆ چەقووی دەست دا و خشت لووتی بڕی وەی زانی ژنەکەی خۆی هاتەوە دەجێ غزاوە کوتی ئۆخ هەی ئەوە نەمردم. فەتحی خۆم بەدەستەوە هات. جا سبحەینێ بە دمبڕاوی بگەڕە بە نێو دێیدا. جا بەو لووتە جوانەت لە سبەینە ڕا ئازادی. جا دەڵێن لە سەر چی لووتی بڕاوە؟ دەڵێ وەڵا سەر حەیا حەبی. ئۆخەیش. بەڵێ. پیرێژن ئەوە لووتی بەوێوەیە. بڕاوە. بێینە سەر و کاری ئەوە ڕۆ نووستەوە ئیدی مێردیش نەکەی. بێینە سەر و کاری ژنێ تیوێ گە لە ژوانە ڕاهاتەوە. هەر لە دەرچێ ڕا کوتی ئاگ لە خۆم خجاڵەتێ چەندم پێ چوو. کچێ کوتی سەر و بابانی بابت خوەری خۆ تا تۆ هەتێ و لوتی بڕیم. کوتی چی؟ ئا؟ ئا؟ جا محال لە خەجاڵەت تۆ بڵێم چی؟ کوتی خێرا لێم وەکە با بڕۆم. لێی کردەوە لیباس خۆی لەبەر خۆی کردەوەی خۆی لەبەر ژنە تیوێ کردەوە. کوتی کوا چ دۆر گرتووە لە ژوانی؟ کوتی وەڵا چلت من. کوتی بیستمەوە من دا. ماڵ تە بەدم بڕاوی هۆشی بیستمەنێ هەبوو دای کێ دەگێم. بیستی وەوی دا و کوتی جا ئەتۆ بڕۆ. ژنە تیوی لە جێ خۆ لە کۆڵەکەی بەستەوە کوتی ئەتوو بڕۆ. ژنە تیو ڕۆ. با بێنە سەر و کاری پیرێژنێ. کوتی منەوە دەڕۆمی خۆت پیرە دەکەم. ژنە تیژە لە کۆڵەکەی بەستا چۆ سەربانی. چوو لە سەر عەینی کولانێ ڕاوەستا کوتی کابرا! کابرا! کوتی کێیە ژنێتی ئەو بۆ لەوێی؟ کوتی ئەو گوێزانەم بووە وەڵا ژنە فڵان کەسی کوڕی بووە نانێکی چاکی تێدا. کوتی سەرت لابە لەوێ. وای کرد بە کولانێ گوێزانی بۆ هەڵاوی لەسەرێ پیرێژن کوتی ئاک بابانت خەرابە وەڵا لوتی بڕیم. کوتی چی؟ کوتی بە پێغەمبەر لوتی داتاشیم. کچێ کوتی شتی وا نەڵێی. ئەگەر ڕای کرد بە سەربایندا تەماشای کرد لوتی بڕابوو دە خۆڵادا لێی دەگەڕا. لوتی پیرێژنە لە کوێ بڕابوو لە کوێ لێی دەگەڕا. پیرێژنە خۆی دە خۆڵە وەردا ئەی سەر و بابانم دە قۆنا بابانم خەرابوو لە عام سحێ لە خەجاڵەتی حالەمێ بڵێم چی دڵم ناخۆ لەسەر چی مێردەکەی لوتی بڕیوە. کچێ کوتی ژنی خۆمی دە ئاو عەزەبت بەڵادم و ئای گوێزانە ئەڵێم ماوی تۆ قەزا و قەدەری خوا خۆ پەڕۆشم لە دمی ئاڵاندبوو. دمەکەی کراوەتەوەو لوتی بڕیوی ئای ئەوە کاری خودایە دی ئەوەی دڵ چیە ئەو ئی خۆی پینە کردو دەگەڵ مێردەکەی چۆ دەجێ بێنە سەرو کاری ژنەتیوێ ئەگەر لە کۆڵەکەی بەسرابۆوە کابرا مێردی تاک پێچی لە خوێ خەبران کوتی دایکە کرد دەجێم جا سبحێنێ بە دمبڕایی وەنێ دێکەوە ئۆخەی جەوە بە ئاوات و ئارەزوو خۆم گەیشتم ئیدی خەمم لا دڵی بڕا ئەویش کوتی مێردەکە تۆ لە خۆڕا لوتی منت بڕی ئەو پشتی دە مێردەکەیەتی ئەمن دە هیچ دانیم. کچە کوتی دا دەگەم چۆن دەیزانی فڵان کەس درۆی کرد فیساس کەس درۆی کرد بۆ خۆم فڵان کەسم لە باڵدا نەپەڕاندی. کوتی خۆ تۆ ئەو قسانە دەکەیت. خودایا ئەگەر ئەمن دە هیچ دام بۆ خاتری قورعانەکانی باپیرم لێ خوێندوە وەکی دمم بڕاوە هەر بڕابێ ئەگەر دە هیچیش دانیم یاڕەبی خودایا دم و لوتم وەک خۆی لێ بێتەوە تەماشای لوتم بکە. ئەگەر مێردەکەی تێی فکری قەت حەلەمی خوای لێ نەبوو. مێردەکەی تاوێکی ڕاما و کوتی ئەشهەدو بیللا ژنەتی و ئەوی بە تۆیان کوتوە هەمووی بوختانە. ئەشهەدو لە شیری پاکتر. لێی کردەوە جاو جار ژنەتی و وەسەری کرد قەدێکی نەدەگێڕاوە. بە کەرە گەورە. ئەستانە هەوارە مانگی پێ دەڵێن. چادرێک لەوێ بوو چادری ماڵە مەلا فێزوڵای بوو. دوو بێرە دۆشی زۆر جوانیان بوون یەکیان نێوی لاڵی خان بوو یەک نێوی پەری خان بوو. چوومە بەر دەشت چادرە کوتم کێو لێرەیە پیاو کوتیان وەڵا کەس. کوتم ئەگا بێ لێرە نام کوڕە کوتیان بابە بەخودا دەبێ دابەزێ تۆ لێرە بێ. بە زۆری دام بەزان و بارگینم وە بەدەمێ کرد و بەڵا وارە بارێک بکە باوە بارگین ناوە زۆرم گۆرانی بۆ کوتن و نانم خوارد و کوتم جێم لەبەر دەرکی چادرە چاکرد. جیان لەبەر دەرکی چادرە چاکرد. بەڵێ جیان چاکرد و کوتم ئەمەوە نووسم. سەفحەینێ سەعات و نیوێک شەوی مابوو ئەگەر گوێم هەڵخست لە دەنگی ژنان بە مەشکان مەشکا ئاویان دە مەشکێ دەکرد و تەرەکە ماسیان وێ گێڕابوو لاڵی خان کوتی پەری خان کوتی یا کوتی دادێ توخوا دوو بەندی خۆشیشی پێ هەڵبڵە پەری خان کوتی لاڵی خان بۆم دەگێڕیەوە کوتی ئەرێ واللە کوتی دێوە دەیڵم پەری خان کوتی. خەسووم عەمری نەمێنێ و لە حەیوانیم دەنوێنێ و ئاوی مەشکەم پێ دێنێ و دەڕەبیم نانی دەقڕێنێ و بار دەکەین بۆ پیرخەلیری خوایە مەڕمان لێ نەمری کە بەزەم بێ هەڵنەگری. میوانە ڕا سوی نەدری و هەی عەمر ئەوە شەوقی لێ دەدا. کوتی نۆرەی تۆیە لاڵی خان. لاڵی خان کوتی. چەندم کردوە مەشکە ژێنی سەرم بۆ تا تەپڵە جوێنی. حازم نەبێ و پێم نامێنی هەی مەڵەبا بی من بیوی و هەی عەرسا وی من بیوی و مەشکە مەشکەی مانگە و ئەوڕۆ دەنگی چاک و دەیگێنم لە دێڵە و مەشکەم ڕۆنی تێدەرە و هەی مەڵەبا بی من بیوی. کوتی نۆرە تۆ پەریخان. پەریخان کوتی. مەشکەم دگێ بەیانەو ڕەسووی نادریم میوانەو خەڵکی نێوگە ورکانەو قەدری لەسەر چاوانەو هەی ماڵەبا بێ من بێ و هەی عەمر چاوی من بێ و مەشکەم مەشکەی گامێشەوێ و چەندم شان و قۆڵ دێشەوێ و هەی مەڵەبا بێ من بێ و مەشکەی مەشکەی مانگا خوڵا دەنگی دەڕوا وەک زەنگوڵا پێی قەیلیم خەرتە توڵا ئەو برێدەم زۆر نابەدەوا. کچی دابزانە نەژاوە ئەگە زارم لێ نەکردەوە کچە کوتی لەمێژە ژاوە هۆشمان نییە. مەشکە ڕۆ کرد و ئەگە سەرم واوەنا زەردە لە سەرانی دابوو. چووم دە چاوم شتن و هاتمەوە سمارێ تێ خستبوو. کوتم تێکە. کوتی نەوە بچ پێ دەکەنی. کوتم تێکە دەی. کوتی تخوا بچ پێ دەکەنی. کوتم ئەوشۆ لە ئەوەڵ بەند هەتا ئاخر بەند گوێم لێ بۆ ڕابێ ڕووتان سپی بێ. واقیعەن جوان و پیاو کرد. کوتیان ئا بابانم خەرا بوو. کوتم بابانم خەرا نەبێ وەڵا دەموو زەبتانی دەخەم کارو نەبێ. ئەوە بوو نەقلە مەشکێ. کرد ئەرێ هۆی مسوڵمان بۆ خاتری خوا و پێغەمبەران کێ لەو مەزرایە پوڵێکی زۆرم پێیە بێ بمباتەوە؟ یەکێکی زۆر ئاقڵ گوێی لێ بوو کوتی ئەوە بەدفەڕە بۆیە بەڕڵاوە کردیە. کوتی با من خۆ لێی بکەم کوێی. کابرای چاوساغ کوتی ئەرێ هۆی کاکە ئەوەی کێی دەنگت دێ؟ کوتی بۆ تو کێی؟ کوتی ئەمن کوێرم. ئای کچی بە قوربانت بم وەرە وەرە ئەوە بۆ بەرنامە کردی من ئەشوێ ببینم. کچی وەڵا پۆڵێکی زۆرم پێیە پێ 6000 تمەنەوە کوێ چێ زێرە بەرنامە کردوم. کچی وەرە وەرە وە هاتم. بەرەو پیشی بەرەو پیری چاوساغکەی ڕۆی. هەتا دەستی گەیشتە چاوساغکەی و کچی لە کوێیان بەڕا کردوم کوا جارێ بەرە پۆڵەکەی نەدام پۆڵەکەی لە گیرفانی کابرای چاوساغ دەرێنا لە گیرفانی خۆیا کوێرە. کچی ڕاوەستە تا دەچم چوارە میز دەکەم دەڕۆی. کوێرەوە قازم لێ قوت کرد و سێ شەقاوی هاویت و چوو لەلای ئەولای خۆی مات کرد. کابرا چاوساغ زۆر ساوی لێ. ئا. بە قەستی چاوساغی سێ شەراوەستە کوتی کاکەوە میزەتان نەکرد. کوێرە بۆ پۆڵەکە لێ وتو چۆخەی شانسەوە. هیچ دەنگ و بانگ نەبوو. ئەرێ کوتیەوە چ لا ناکە پۆڵەکەی بەرێ و بڕوا. هیچ بانگ نەبوو. کوتی جا تەماشای بەدبەختی من. هەتا کوێرکێک لە بەندەرێ بەڕوام دەکەن بەڕوام دەکەن لەرا ئەلعانەکەن پۆڵەکەشم چۆن بۆ کوتم پۆڵم پێیە. بە چاویشی لێ مەلا کوێرە خۆی مات کردووە. کوتی خودایا خۆ من کاری خراپم نەبوو بۆ تۆ. لە غەیری نوێژ و ڕۆژ و تەحیاتی بەدەر ئەمن ئەوە ئەو بەردەی دەست دەدەمەوە. کابرای چاوساغ لە هەر جێیەکی خۆی مات کردووە و تیغرەی کوتێکەوە. دێیتە پێشێ خۆی لە مەلا کوێرەی باداگە بەردێکی یەک تیغرەی پشتێدا مەلا ئەوای کرد. لاوە کابرای چاوساغ وەڵڵاهی تەپەی هات پێمێی نەکەوت. خدایا ئەوە ئەو جار ئەو بەردەی دەست دەدەمەیە جا تماشای توخوا بەدبەختی من لاجان و پیران و مامەش و چوونە تورکیە شەتان بە پوڵم پەیدا کردووە ئەویشیان برد. خدایا خدایا گریانم دێ. خدایا ئەو دوعام لێ خەوشەوە ئەو بەردەی دەست دەدەمێ دەی هەوڵە چاو ساغی لە هەر جێیەکی ئەو تیغرەی پشتەی تێ چوو من مەلا کوێرەگە خۆی لێراداگە بەردێکی لەو گرێی قووڵی مەلا کوێرەی لە مەلا کوێرە کوتی بە قودرەتی خدایە تۆ چاوت چاوە وەڕاستی وەرە ئەحمەد ئەوە بە قورئان بەرنامە کردی ئەوە نەیتووی سێ شەپی لە مەلا کوێرەی دابی وەڵڵای گەجا کوتی مەلا کوێرەکی دیکە ژنێک خۆی پێدا بلێ بزانیش پێگەوە بەو پێ شوێ بە دەگە دێدا دەڕێ جا مەلا کوێرە خێر بکەن خێر بە پیاوی کوێر بکەن وەکو دوێنێ کوێر بکەن یعنی دوێنێ کوێرە کێ دامی ڕۆژ بدا حەلال بوو. عەرزت کەم جارێکی دەچوومە بۆکانێ زۆر خەستە بووم لە ماڵە ڕا ڕۆیشتم بە پیان بووم کوتم دەچمە سەر ڕێی ماشێنی خەوریان کوتم دەچمە سەر ڕێی ماشێنی تووشی ماشێنی دەم و سوازم ئەز قەزا هێن ماندووم لەسەر چەک ڕێ لێی نوستم خەوم لێ کەوت دە خەوەکەی دابووم سێ نەفەر هاتن ئیدێ هۆشم نییە یەکیان بە حاڵ و دوو بەڵا گوێم لێ بوو دە خەوەکەی دابووم کوتی ئەوە ڕەسوولات گیان هەتیوە دەڵێن فڵاوێژە زۆر عەجایبە هەرسێکیان لە مەڵاغا گێڕانە ڕادەهاتنەوە مەڵاغانێ لەسەر شانی بوو یەکیان کوتی ئەمن لە نەکاوە فڕەکی داوێمەیە ئەگەر ڕەسووی نادیر بێ و شار و خانەندەیەکی بەنێوماگە ئەگەر جوابی پێ بدرێتەوە دە عەینی خەوێدا ئەشەری بیلا دەزانم شارە بنا ئەگەر هەستا دخەزمە ئەوی لە من سەرم ڕاوەستان لە نەکاو ڕا کوتی کاوە تو لە دەم لە دەرچێ ڕێ بە کوێ ئەچێ مشە چاوم هەڵەناکردم ئای لەسەر شانتان داناوە مەڵەغان چیرم بە کەجی هەر سێکتانە ڕێ دەچێ بۆ بۆکان جا وەرە من بڕۆن کابرا هەتا لە لۆبارێ ئاوا بوون هەر هەڵاتن یان گەڕابوومەوە لە تەرەفی گوێگە گوژەڵە ئەویش ئەسپێکی کوێتم هەبوو سواری ئەسپەکەی بووم و دێیەک بە نێوی گۆمان لە دێیەکەی لام دا و دەبەر بێڵای ماڵەکەی دەبەر ئەسپەکەم کرد و بۆ خۆم باڵتەکی زەردم دەبەردا بوو ژنەکە ئاگام لێ بوو ژووری خاوەن دەکردەوە هەتا پتۆز لە پەنجەرە ڕادەهاتە دەرێ کوتم هەتا تا پتۆزەکە خلاس دەبێ ناچمە ژوورێ جارێ هەروا قەدەم لێدان لەسەر سەربانێک لە پێشی بانەکەی وان بوو تازەش کابرایەکی دۆشاوفرۆشە و ماڵەو باریکی بوو ئەویش دەکاتە سەر سوانەی تەشی دەڕست کوتی کاکە کاکە تۆ کاکم دەڵێ کەڕە کاکی باڵتەزەر منیش ئاوڕم دا کوتم لەگەڵ چێتە دایکت. کوتێ دەشاو تێماوە شفتم دایکەوە کەجێ دەشاو فێر بوو. ئای کتە خۆم لێ ناوەڵە دەکا یەک سەعاتە یەک بەخۆی هاوار دەکا وەرا دۆشا وەرا دۆشا الان دەڵە خوێن لێم دەشا پێ بوو. بە قوربانت من نووسیمان بۆ کێشە منداڵەکانم بەدوومان دەکەمە هەڵوە. کچێکم دایکم بەخوا من دۆشا فرۆش بووم. کچی تەماشا کاکم خۆم لێ نابەڵات دەکا. چۆن الان بەخۆم لەسەر سواری نەمەڵێ وەرە دۆشا وەرە. کوتێ کوتم دایکم وەڵڵا بیللا تەڵام دۆشا فرۆش نیم. کوتی توخدا کاکە خۆم لێ نابەڵات مەکە تۆ قورعان نووسیمان بۆ بکێشە. کچێ کوتم دایکەکەم بە قورعان دۆشاوم پێ نیە خۆم دۆشا فرۆش نیم تۆ چ جەڵەیەکم من گرتووە. کوتی تەماشا توخڵا ئەلعانت تەرا نەکرد جا درۆشی نەدەکرد تازە کابرا هات لۆ ماڵەی باری کرد بوو. کچێ کوتم دایکم بە پێغەمبەر نە دۆشا فرۆشم دیوە نە من دۆشا فرۆشم. کوتی توخدا کاکە سەبەتێم پێ مەکە. خێرا نووسێم دەشا وەک شاخە زۆری ناڕەحەت کردم. وردە وردەش تەشی دەڕست. کوتم لە سەربانی ڕاوەستاوی، تەشێ دەڕەسی بە خاوی، پێم ئەو شۆ مێردەکەت چاکی نەگاوی، بە منداڵێک کابرای دۆشاوی کوتی ئەڕۆ کچێ کوتیان سەر دەقوەنەوە ڕەسوولا دێ کوتی پێ بابەڵم خراپ ژەتی ئاوڕی دەداوە یا قەت چاکی. دەچووم بۆ بەکانێ ئەز قەزا لام دا دێیەک هەیە بە نێوی داربەسەر. لام دا داربەسەر کەس ڕای نەگرتم ئاوا شۆرەتی نەبووم لەگەڵ هان هیچ کەس ڕای نەگرتم ئەز قەزا دەچوومە ماڵێکی هەر ئەو ماڵەش مابوو ژنێک پشتی دە من بوو دە چێشتێ وەردەدا چێشتی گۆشتی هەر چێشتەکەی وا لێ دەکرد و من گوتم خۆ ئەوەش ڕام ناگرێ با یەک بە خۆم سڵاوێکی بکەم. کۆچشم لەگەڵ من و برایم بوو، برایم ساوەشیان پێ دەکوت. یەک بە خۆم گوتم سلام علیکم، ئەگەر پیرەژن پێک ڕابوو یەک دانەی لێ بەربوو کێرەکمە سەلام و ڕەحمەتوڵڵاهی سەرعەتی خودای کێرە کاک وەر دانیشە لێفەی و خەڵکی دەوە لەسەر لێفەی دانیشتن. مام برایم هاتە بن گوێم کوتی ڕەسوو کوتم ئاه. کوتی بە قوربانی تڕە بم بۆ ڕۆژی خۆی بە کەڵک دێ. کوتم چۆن؟ کوتی ئەو پیرەژنە تڕە لێ لە بەڕای بژی. کوتم خودا ڕەحمی پێ کردم و دوومەکەوە. ئەوە جارێکی خۆم لە ژنێکی گرتووە حەزی لە کابراکی دەکرد حەیرانی دەکرد زۆر بە نەرم و خۆشی ئەمیش وەک خۆم دەگرتووە لە پشت دەکرد زاواش دەکرد درومانیشی دەکرد و عەیرانیشی دەکرد ئاوا دەکرد. من دەگەڵ چێ زوو دەگار سەد خۆزگەم بە پیرە براگانی ئەوە لە ماڵە زشت بنەدا دانیشتوون ئاوان بە دڵی ناڕازی هەبابان جسمە سات ئەوە بە منداڵەکان سەرو بۆ بابە سەدەکە و دەقڕۆن ناخە جسمی حوسێنی بە چاوری بە سەری دەڵێ شووتیە ئەوە بە کوڕەکەی. کەچ خۆم ئەوڕۆ بایدێ بەخوای لە مشماژاڵە لە سەران مەرە باوە تەمەتمانە لە دامنانم سوکە ساماژاڵە ئەوڕۆ گوێش دەبنە مەردان لە مامێ کوێر مەتی حەیران لە کوێی بەخوای کەلێ نۆک بە تاواڵە. حەیران ئەوڕۆ لە کوێ ئامان لە دەربەندی بە بانوێرێوە لە مامی ساوام سقاندوون سەیردە سوور بەسەر کێوە حەز لێکردن زۆر خۆشە لەگەڵ دۆستی بەدڵ خۆش بەخوای ماڵ بە ماڵێرێوە. خودایە بەدڵی خۆم لەگەڵ بکەی. بەدڵی خۆم، فەقەت بەدڵی خۆم. منداڵم ناوێن، ئاخر لەو سەیەی نەبوون. جسمی ئەو سەگەی من تەماشا چۆنی دم دەماسی ناوە جسمی سەگ. مەقدیشدا لەژنێکی بوو خۆی بەدەستەوە نەدام. پێ مێردەکەشی قەتارچی بوو دەچوە ڕەژیە نیوان حەوڵا بوو. کوتی ئەمیش شەوێکی دوو سێ زەنگڵەم دەملی خۆم کرد و چووم لە دەرچێ بەڕێکم شەق و هۆڕی زەنگڵا گرتەوە و یانیەوە قەتارەکە هاتەوە کەرەکان هات لەوە زەنگڵەکان دەملی کەرەکان بان. کوتی کوتم ئەگەر دەگم خەوەش بێ خەونێ دەبینێ بەڵام حەوڵا هاتەوە. کوتی ئەس قەزا چوومە ژوورە کوتی وە خەبەر نەهات. کوتی دەستم بۆ برد وە خەبەر نەهات. کوتی لە پێم باکەن وە خەبەر نەهات. کوتی لە سەرم دانا هەر وە خەبەر نەهات. کوتی ئاوام کرد و کوتی دوو سێ جاران. کوتی تو چی؟ کوتی من مام حەوڵا. کوتی ژنەکە کوتی بژەنە بژەنە بێ بەڵا بی وەڵاهی زەحمەتە مام حەوڵا بی.